چرۆ عەلی حەمەڕەزا سەرۆکی ڕێکخرای پاراستن و چاککردنی دکتۆر وزەمان گیان لایە کە فەرموو. داوای لێکەین لامان ئامادە بێت. دکتۆر گیان بەخێر بێی بەیانیت باش. ئەم کاتان باش. بەیانی باش هەموو کاتێکتان بەخێر خۆشحاڵین بێی بە باش. دکتۆر ئامادەبوونت. بەخێر بێی زیاتر سەرچاو چاوەکەم بەخێر سپاست بێی زۆر دەکەین. دکتۆر سوپاس گیان بژی سەرچاو فەرموو. سەلامەت بەخێر بی بێی فەرموو. سوپاس. بەیانیەکی هەتاوایی وەڵاهی ڕەشەباوایی باش. بەیانێکی زۆر خۆشە و ئینجا ئەو زۆر پێم خۆشە ئەو خێمەیە ئەبینم وەنیە ڕەنگی سپی ڕفلێکتی هینەکە ئەکاتەوە گەرماکە پێچەوانە ئەکاتە لەبەرە جێیەکی خۆشتان لێرە دروست کردووە یانی فێنکە لە. سپاست دەست دەکەین. خۆش زۆر بەخێر بێی هیوادارین ئەو کەشە بە دڵی جەنابتان بووبێت زۆر زۆر بەخێر بێی ئێمە دکتۆر. زۆر حەزمان لە سروشتە بەڕاستی خۆش. بابەتەکەشمان هەر لەسەر ئەم بابەتە تۆزێک نزیکە تر بەڵێ باسی بەڵێ خۆرەکەین و بەڵێ چۆن خۆر کارەبای پێ دابین کەین و کاتە با هەر لەمەوە دەست پێ بکەین کە ئەم وزەی نوێبوونەوانە کە ئێستا کاری لەسەر ئەکرێت و بە خۆریشەوە بەڵێ. لای خۆمان بارودۆخی سوود وەرگرتن لەم بابەتە بە چ شێوەیەکە توانیومانە سوودی لێ ببینین؟ خۆشبەختانە تەبعەن وردە وردە خەریکە دەست پێ ئەکەین. ئێمە کاتێک کە باس لە وزە نوێبووەکان ئەکەین ڕەنگە جیاواز بێت لەوەی کە بڵێن ئەکادیمی کە باسی کات جیاواز بێت لە کەسێکی ئێمە باس لە وزە نوێبووەکان ئەکەین تەنیا مەبەستمان تیشکی خۆر نییە وزە تەبعەن بڵێن بۆ نموونە کە باسی ئەکەین وزەی باش هەیە وزەی گەرمی ژێر زەوی هەیە ئەمانە ئەکرێ ئیسفادەیان لێ بکرێن سوودیان لێ بێ بەڵام سوود وەرگرتن لە وزە نوێبووەکان بەپێی بڵێین شوێنە جوگرافیەکە ئەگۆڕێ بەپێی کەش و هەوای ئەو شوێنە ئەگۆڕێ بۆ نمونە لە وڵاتێکی شوێنێکی وەکو ئێمەیە مەسەلەن لە عێراق بە گشتی و لە کوردستانیش بە تایبەتی تا ڕادەیەکی زۆر خۆرێکی باشمان هەیە ئەتوانرێ ئەکرێت زۆر زۆر سوودی لێ وەربگیرێ سوودی لێ وەربگرێ بۆ دەستکەوتنی کارەبا سوودی لێ وەرگرێ بۆ گەرمکردنی ئاوەکان بە تایبەتی لە زستانە سوودی لێ وەربگرێ بۆ سیستمی گەرمی ناوماڵ ئەمانە هەمووی خۆشبەختانە ئەتوانێت لەبەرئەوەی زۆر جار لە توێژینەوەکانا کە ئەیبینی ئەڵێت یعنی کە ئێمە ئەوە ئەخوێنینەوە هەست دەکەین چەند سەرمایەکمان هەیە و ئێمە پشتگوێمان خستووە ئەو تیشکی خۆر ئەو وزەی کە تیشکی خۆر لە ماوەی کاژێرێکا ئەمان ناتێ بەشی هەموو پێداویستیەکانی گۆی زەوی ئەکا بۆ ماوەی ساڵێک یانی ئەمە خۆی لە خۆیا ئاماژەیەکە بەوەی کە ئێمە شتێکی خۆڕاییمان هەیە لە سروشتا و بەس زۆر جار بەهۆی زۆر هۆشیاریمان لە مەسەن پەنا بێتە بەر شتێک تر کە پارێکی زۆری تیا ینی بەفیڕۆیت لەبەرەوە ئەکرێت زۆر بە باشی سوودی لێ وەربگیرێت. زۆر باشە دکتۆر بەڕێزتان لەوێ وەستا بوون جەنابتان من لەو توێژینەوەی وڵاتی چینەوە دەستم پێکرد کە وڵاتێکی گەورەیە ڕێژەی دانیشتوانی زۆرە وڵاتێکی بەرهەمهێنەریشە یانێ زانین کە ئێمە هۆکارەکان بۆ پیسبوونی ژینگە و بۆی کە ئێمە ژیانێکی ناتەندروستمان هەبێ کارگەکانە سوتەمەنیە چەندین بابەتی ترەکە مۆلیدەکانمانە ئێستا ئیتر ئەبێ بەم کارەبای 24 کاتژمێریە ئیشەڵڵا. بەشکە ئەم مۆلیدانە لەم ئەی کۆڵانانە لابەن یاخوا. ئەمەش هەر بەڵێ. چارەسەرێکە بەڵام ئەوەی کە گرنگە ئێمە لەگەڵ هەموو پێشکەوتنەکانە توانیومانە بە پێی پێویست سوود وەربگرین لە وزەی خۆر؟ ئێستا مەبەستی ئێمە وەکو یان ئێمە وەکو وڵاتەکەی خۆمان وەکو بەداخەوە هەرێمەکەی بەداخەوە خۆمان. تەبعەن بارودۆخی وڵاتان ئێمە هەنێ جار ڕەنگە تۆزێک کە بەراوردکاریە بکەین لەگەڵ وڵاتێکی پێشکەوتوو بە ئێمە ڕەنگە غەدرێک لە خۆمان بکەین چونکە خۆتان ئەزانن دائیمە بارودۆخی ئابووری و سیاسی شوێنەکە زۆر دەورە بینیە لەوەی کە تۆ من ئەبینم خەڵکەکان خواستێکی زۆریان هەیە لەسەر ئەوە بەڵام بۆ نمونە ئەمڕۆ دانانی solar panel ڕەنگە تێچوویەکی هەبێت ئەکرێ هەموو کەسێ حەزکا لە ماڵەکەی خۆیان دانێ بەڵام لەبەر تێچووەکە نەتوانێ بەڵام ئەوەی کە خۆشبەختانە یانی جێگای دڵخۆشی ئەبینم لێرە و لەوێ خەڵک زۆر هۆشیاری هەیە لەسەر ئەوەی کە بەکاری بێنێ وابزانم ئەوەی کە مەسەلەن ئەکرێ من ئەوەی کە گوێبیستی ئەبم زیاتر باری ئابووریەکەی وای کردو خەڵک ئەنا ئێستا هەمووی تێگەشتەوە لەوەی کە وزەیەکی خۆڕاییمان هەیە هەمووی تێگەشتەوە لەوەی کە ئەتوانێ کەڵکێکی باشی لێ وەربگیرێ هەرچەنە هەموو شتێک کە ئێمە ئەڵێین لایەنی ئەرێنی و نەرێنیشی هەیە بەڵام لەبەرچاوگرتنی بڵێین نەرێنیەکانی ئەتوانری ئەکرێ زۆر بە باشی سوودی لێ ببینێ بەڵام وەکو دکتۆر ئێمە نەخێر. ئەوەی کە باسی ئەم وزەیە ئەکرێ هەر زیاتر تیشک ئەخەینە سەر لایەنە ئەرێنیەکەی نەرێنیەکەی چیە؟ نەرێنیەکەی وەکو بڵێین تەبعەن ئێمە ئەگەر بۆ نمونە دانانی ئەم solar panel انە ئێمە دیزاینی خانووەکانمان بڵێن هینەکانمان سەربانەکانمان flat ە ئەوە یەکێکە لەوانەی زۆر زۆر باشە بۆچی باشە لەبەر ئەوەی ئیشکردن ئاسانە کلفەی یانی کەمە ئەگەر ببینی لە وڵاتانی ئەوروپا سەقفەکانیان زۆر مەیلانە لەبەرئەوە سەرەکەی ڕیسکێک هەیە بۆ کرێکارەکان خەتەریاتێکی لەسەر بەڵام خۆشبەختانە ئێمە. سەقفەکانمان flat ە زۆر بە ئاسانی کرێکار ئەتوانێ ئیشی لێ بکا لە لایەک تریشەوە ئەتوانین بە ئارەزووی خۆمان گۆشەی دانانەکەی بگۆڕێ تۆزێک مرونەت زۆرتر هەیە لە لە سەقفی بڵێین هینا flat ە بەڵام نەرێنیەکەی یەک شت لەوانەی کە ئێمە هەمانە تۆزمان زۆرە تەبعەن عادەتەن بە مروری زەمەن تەپ و تۆزەکان لە quality یەکەی دابەزێنە لەبەرئەوە بێ بە بەردەوامی یەکێک لەوانە پاک بکرێتەوە بۆی بە هەمان quality بمێنێتەوە تەبعەن شتێکی تر هەیە ئێمە کە وەلو ئێمە خۆرمان زۆرە بەڵام لە کاتی شەو لە کاتی هەور و باران وانە ئەو وزەیە ناتوانین ئیسفادەی لێکەین ئەوەش حەل کراوە بە دانانی پاتریەک کە مەسەلەن بتوانێت لە شەوە ئیسفادەی لێ بکرێ بەڵام ئەوەی ئەمە کە بە بەراورد یەکەین لەگەڵ وزەیەکی ترا مەسەلەن وزەی با لەگەڵ وزەی گەرمی زەوی ئەوانە لە زستان و هاوین هەموو کاتەکانا ئەتوانی سوودی لێ ببینی بەڵام وزەی خۆر ئەوەیە حەلەکەی ئەوەیە کە پاتری باشی بۆ دانراوە ئێستا ئەتوانرێت لە شەوە هەرچەنە ئێستا ئەگەر گوێتان لێ بێ کە لە کۆمپانیایەک بپرسی ئەڵێ لە ڕۆژا ئەوەنە ئەمپێرە لە شەوە ینی تەقریبەن ئەمپێری شەوەکەی ئەتوانین بڵێین ڕۆژەکەی سێ بەرامبەری ئەوەی شەوەکەی یانی لە بە چەند شەوە ئامپێر کەمترە. بۆ چەند ئامپێر ئەتوانێ کارەبا دابین کا؟ بەڵێ. لە چەند ئامپێر بۆ چەند ئامپێر ئەتوانێ دابینی کا لە شەو وەڵاهی بۆ ڕۆژەکەی؟ خۆی پەیوەستە بەو پەنەڵانەی کە دائەنرێ بەڵام بۆ نمونە ئەوەی کە من لێیانە بیستم مەسەر ئەڵێ هەر پەنەڵێک ئەتوانێت دوو ئەمپێری لێ دەست بکەوێ مەسەرەن بۆ نمونە ئەوەی تۆ شەش پەنەڵ دانەی دوانزە ئەمپێرە ئەبێ لە ڕۆژە بەڵام لە شەوا ڕەنگە پێنج ئەمپێرێ هەبێ یان چوار ئەمپێرێ هەبێ یانی ئەوانە بەس بە چی هینەکرێت بە پاتری حەل کراوە ئێستاش خۆشبەختانە ڕاستیەکەی من زۆر زۆر دڵخۆش بووم کە زۆر جارە بیستم ئەڵێن هەتا ئێستا چەند ژمارەیەکی زۆر باس دەکەن زیاد لە 200 مۆلیدە لابراوە یانی زیاد لە 200 مۆلیدە کوژا بێتەوە بێ ژینگەکە چەنێ پاک بێتەوە و ئەڵێن زۆر بەشێکی زۆری سلێمانی یانی تەواو بووە ئەو پرۆژەیە هەرچەنە وەکو ئێمە هێشتا نەگەشتۆتە لامان بەس چاوەڕوانەکەین ئەوە شتێکی باشە بۆی کە خەڵک هانا بۆ ئەوەی بتوانێت ئەم جارەیان solar panel دانێ لەبەرەوەی کە تێچووی کارەباکەی لەسەر کەم بێتەوە و بە شێوازێک بڵین سعاتەکان وا دانرێ سعاتە زیایەکان کە تۆ ئەتوانی بەو شێوازەی لێکەی بیەیتەوە بیفرۆشیتەوە بە حکومەت ئەو کاتە لە بری ئەوە خەڵک تۆزێ یانی ئەتوانێ cost ی بڵێین تێچووی کارەباکە کەم کاتەوە لای خۆیەوە. بێگومان ئەمە سوودی ئەبێ بۆ بۆ گشتمان یانی ئەوەی دوورەکەوینەوە لەوەی کە ئەم دووکەڵ و پاشماوەی مۆلیدەکانی ناو کۆڵانەکان ئەو بڕە پارەی زۆرەی کە ئەدرێ و لە هەمان کاتیشدا تۆ هەر کاتێک بتەوێ هەر ئامێری ماڵەکەت بێت توانی ئیشی پێ بکەی بەڵام ئیتر بە پێی پێویست یانی دایمە ئێمە هوشیاری وەرگرین ئەم ژوورە پێویستم پێی نییە بۆ گڵۆپەکەی هەڵکەم بزەبت ئەوە لەم لەمەو لا ئێمە پەیڕەوی ئەکەین پەیڕەوی کاتێک کە ئەکەین شتێک لەبەرئەوەی گران بۆ ئەبێ لەبەرئەوەی بەڵێ. کە ئێمە پەیوەست دەکرین بەوەی کە چەند بەکارێنی بەکاری بێنە بەڵام لە پاشەوە بڕە پارەیەک لێ سەرێ ئێمە دڵخۆشین بەوەی کە ئێستا ئەم هۆشیارانە چۆتە ناو گوندەکانیش دکتۆر بەڵێ. یانی ماوەی ڕابردوو من بینیم یەکێ لە گوندەکانی نزیک پارێزگای هەولێر کێشەی کارەبایان هەبوو ئێستا کارەبایان نایە هەموو ماڵەکان سەربانەکان پانێڵیان داناوە کارەبایەکی 24 کاژمێریان هەیە ئەم پڕۆژەیە ئەگەر گەورەتر بکرێت ئیتر مەترسی کەمی ئاویشمان لەسەر کەمە بێتەوە یانی ئێمە کە ساڵێک وشکە ساڵی بێت چەنە خراپە بۆی کە ئاوێکی کەممان هەیە ئەونەش خراپە بۆی کە کەمێک کارەبامان هەبێت ئێمە گەر پشت ببەستین بە وزەی نوێبوونەوە ئەتوانین بە پێی پێویست ڕێژەی پێویستی باشی کارەبای نیشتیمانی دابین کەین بە کۆی گشتی نەک وەکو ماڵێک؟ ببورە وەکو حکومەت کاری لەسەر بکات باشە ئێمە هەموو ساڵێ پشت دەبەستین بە سەرچاوە ئاویەکانمان بۆ وزەی کارەبا لە دەربەنیخانەوە بۆمان یەت باشە ئەگەر ئێمە واز لەمە بێنین و ئەم پانێڵە گەورانەی کە هەیە دائەنرێت بەدەر لەوەی کە ماڵێک لە سەربانەکەی دایەنێ ئەگەر شوێنێکی بۆ دابین کەیت و پشت ببەستی بە وزە نوێبوونەوە ئەتوانین کارەبایەکی نیشتیمانی باشمان دەست بکەوێت؟ ببورە خۆی hydro ئەوەی ئەو وزەی کە لە ئاو دەستمانەکەی پێوێتی hydro power hydro power یش هەر هەر دائەنرێت تەسنیف کراوە لە وزە نوێبووەکان بەڵام ئێمە ئەکرێ من چاوەڕوانی ئەوم کرد مەسەلەن شتێکی تر هەیە بۆ نمونە ئەگەر تۆ وزەی کارەبا بەکاربێنی ڕەنگە ئەو کاتە بتوانی بڵێی من split ێ دائەگرسێنم لە جیاتی ئەوەی موبەریدەیەک ئاوی ئەوێت ئێمە گەر باس لە ئاو بکەین زۆر هۆکاری تر هەیە لە بەتایبەتی وەکو بیناساز هۆکاری تر هەیە بۆی بتوانین کەمی کەینەوە یەکێک لەوانە بەپێی پێویستی یەکە نیشتەجێبووەکان دروست بکرێت لەبەر ئەوەی 100 مەتر لە بینا زیاد لە 50 هەزار لیتر ئاوی ئەوێ بەس بۆ 100 مەتر لە بینا ئینجا ئەگەر ئێمە سەیری کەین چەند یەکەی نیشتەجێبوونی زیامان دروست کردووە کە پێویستمان پێی نییە بزانە چەند ئاوێکمان بە هەدەر راوە. بەڵام ئەوەی کە مەسەلەن ئێمە بەڕاستی جارێکیان لە وۆرکشۆپێک لەگەڵ سینا بە ئۆنلاین وۆرکشۆپێکمان کرد یانی باسی لە وزەی نوێ بوو وەکو شتێک ینی وەکو فەخرێک کە ئێمەش hydropower مان هەیە دوو سەدی دەربەنی خان و دوکانمان هەیە مش ینی بڵێن وزەی نوێ بوومان بەکارهێناوە ئەوانە ناچێتە بابی ئەوەی کە ئێمە بڵێن با ئەوە کەم کەینەوە ئەوەش هەستەکەم دکتۆر پرسیارەکەم ڕوون نەبوو لای جەنابت بەڵێ. وتم ئێمە ئەگەر ڕووبەرێکی باش حکومەت ڕووبەرێکی باشی دەشتایی دابین کات ئەم پانێڵانە دانێ بە ڕێژەیەکی زۆر بەڵێ. و بتوانین وزەیەکی زۆرتر وەرگرین ئەم وزەیە پەخش کەین بۆ ناو شارەکان ئەتوانین پشتی پێ بەستین؟ ئەمە خۆی پرۆژەیەکی زۆر زۆر پیرۆزە ئەوە ئەگەر بکرێت بخرێتە بواری یانی جێبەجێ کردنەوە بەڵام ئەوە بڵێین تێچوویەکی زۆری ئەوێ ڕەنگە لە ئێستایا یانی خەڵک بۆچی هەر یەکەو لای خۆیەوە دەست پێ ئەکا ڕەنگە لە توانای حکومەتا نەبێ ئەو هێنا دروست کات یانی ئەو ئەوکو زۆر جار پێی ئەڵێن کێڵگەیەک کێڵگەیەک دروست بکرێت کە بڵێن وزای وزەی نوێبوومان باتێ طبعا ئەوە گەر بکرێت زۆر زۆر باشە بەڵام ڕەنگە ئێستا وابێ کەر کەسە لای خۆیەوە ئیش یانی تۆزێک ئەو ستراتیجانەی کە ئێستا ئێمە لە ئێستا پەیڕەوی ئەکەین لە هەموو وڵاتانی ئەوروپاشا پەیڕەوی کراوە ینی تقریبا بیرم یە نزیکەی 9 ساڵ پێش ئێستا من کە لەوێ ینی ئەم خوێن ئەم بینی ماڵەکان کارەبایان دابینە کرد و بە حکومەتیانە فرۆشتەوە ینی من پێم شتێکی باش بۆ من خۆزگە ڕۆژێکیش لای ئێمەوە لێ بەڵام ئێستا خۆشبەختانە ئێستا هەر لە دایرەی کارەبا کە پرسیڵێ توانی پێچەوانە بکرێتەوە سەعاتەکە و تۆ تۆش دەتوانی کارەبا بفرۆشیتەوە بە حکومەت یانی ئەوە بۆ ئەم وەزعی ئێمە تەسەوڕەکەم باشتر بێ بەس ئەوەی کە بەڕێزت باسیەکەی پێم وایە مەشروعێکی زۆر زۆر گرنگە بەڵام ئەوانە منە بینیم لە وڵاتانی خلیج زۆرتر ئەکرێ لەبەرئەوەی مەسەلەن پارەیەکی زۆریان هەیە لە بەردەستایە ئەتوانێ ڕووبەری بیابانیان زۆرە دکتۆر زۆر کار لەسەر بیابانەکانیان ئەکەن وەی کە بۆ مەبەستە سوودی لێ ببینن. بەڵێ ئێمەش ئەگەر ئێمە سەربانمان ئەزانی چەنێ هەیە. ئەزانی چۆنە ئێمە بەدەر لە سەربانەکانیش وابزانم بایی ئەوەنە ئەرزی بڵێین ئاسۆییمان هەیە کە بتوانین ئەوانەی تیا بکەین بەڵام ئەوەیە کە ڕاستەکەی تێچوەکەی زۆرە تۆ ئەگەر دە ئەمپێری بۆ ماڵی خۆ دانێ نزیکەی سەروو 2000 دۆلارێکی تێچێ ئینجا وەرە تێچووی ئەگەر سەرەتای دانانی پەنەڵەکان وایە؟ بەڵێ بەڵێ. دکتۆر ئەمەنەی کە من بیستومە ئەڵێن پێنج بۆ هەشت ساڵ ئیتر لەو فەترەیا وردە وردە پارەکەی خۆی دەرئەهێنێتەوە دوای ئەوە ئەکەوێتە قازانج. زۆر تەواو ئینجا یەک شت هەیە بەڕاستی هۆشیاری لای ئێمە لەو point ەیا نیە ئێمە عادەتەن ئەو دەقەی کە شتێکە کڕین دایمە خەمی تەبعەن ئەوە ئەوە عادەتەن کە کڕیار وا لێ ئەکا سڵ کاتەوە لە دانانی solar panel لە کڕینی بڵێین سەیارەی کارەبایی یەک لە سەرەتایە گرانە ڕەنگە تۆ ئەو مەبلەغە لە بەردەسا نەبێ بەڵام ئەگەر ئەگەر جوان حساباتی بۆ بکەی لە ماوەی چەند ساڵێکە ئەو پارەی کە تۆ ئەی بە بە تێچووی کارەباکە تۆ چەند ینی ئەوانە بۆ دوای بۆ گەڕێتەوە ئەمە بەدەر لە چی ئەگەر ئێمە لە ڕووە گشتیە کەشەوە سەیری کەین تۆ بەڕاستی ژینگە پارێزی لەبەر ئەوەی کە وزەیەکی پاکە و هیچ زیانێکی نییە بۆ ژینگەکە. باشە بێینە سەر ئەوەی کە لەوانەیە پرسیاری هاوڵاتیان بێ ئەم پانێڵانە کە دای ئەنێین بۆ چەند ساڵە دکتۆر؟ یانی ئەتوانین ئێمە پشتی پێ بەستین بۆ ماوەیەکی پرسیارێکی زۆر جوانە بەڵام من بواری پسپۆڕیەکەم لە تەلارسازیایە باشە ڕەنگە ئەندازیارێکی کارەبا ئەوانە زۆرتر ئەنی شارەزایان هەبێت لەوێ خۆت ئەزانی ئێستا ئێمە لە کۆمپانیاکانەوە ئەڵێ کۆمپانیاکان بە شێوازێک ڕەنگە لایەنە ئەرێنی و نەرێنیەکان زۆر باس نەکەن مەسەن هەرڵێ زۆر زۆر باشانە بەڵام وەکو ئەوەی بۆ چەند ساڵە ئەوەنەی کە من بزانم و بیستبێتم لەسەرم خوێنبێتەوە ئەوەیە یەکێک لەوانەی کە کوالیتیەکەی دابەزێنێ تەپ و تۆزە بەڵام ئایا تا چەند ساڵ ئەوانە مەسەن باسی 25 ساڵ ئەکرێ بەس ڕاستەکەی ئەوانە پێویستی بە توێژینەوە هەیە. باشە ئەمەیان واز لێیەنی بۆ کەسێک پسپۆڕ بێ لەو بوارەیا بەڵام لە ڕووی کوالێتیەوە جۆری جیاوازیان هەیە ئەم پانێڵانە کە ئێمە بتوانین پشتی زیاتر پێ بە دڵنیایەوە جیاوازی هەیە لە شەریکانەکانا لە جیاوازی هەیە لەو شوێنانەی کە ئەیکڕیت مەسەن جاری وا هەیە شتێک هەیە بە گرانتر ئەیکڕێ ئەڵێی ئەمە مەسەلەن بەوەنەیە بەڵام کوالیتیەکەی ئاوایە خەڵکانێکەی خۆیانە تەبعەن ئێستا بە بایی ئەوەنە هەستەکەم کۆمپانیاکان هۆشیاری ئەیەن بە خەڵک ئەڵێ مەسەلەن ئەوە بەوەنەیە بڵێین نرخەکەی پێ ئەڵێ و کوالیتەکەشی پێ ئەڵێ هەر کەسە بەقەدەر بڵێین گیرفانی خۆی بە توانا و ئیمکانەتی خۆی سەرەکەی ئەو نەوە ئەکرێ کاڵێ با شتێ بێ بڵێن مام ناوەند بێ نە زۆر زۆر کوالیتی باش بێ. دکتۆر داهێنانی تیا کراوە؟ مۆدێلی تازەی هاتووە بۆ نمونە من بیستومە ئەڵێن دوو ڕووبەر هەیە. واتە ڕووبەرێکی هەم لە سەرەوە وەرەگرێت تیشکی خۆرەکە هەم گەرمای زەوی. ڕووبەرێکی ئەتوانی وەکو شووشە بەڵێ ڕوونە بە بەردەوامی سوودی لێ ببینی. بە بەردەوامی توێژینەوەکان بەردەوامە و دائیمەن یانی هەوڵێن وای لێ بێ ئێستا لە لە سەرەتاشا لە زۆر شوێن زۆر گران بوو بەڵام ئێستا وردە وردە خۆشبەختانە ئەبینی ئەمانە هەمووی ئەمانە هەمووی بە هۆی پێشکەوتنی تەکنۆلۆجیاوە کە یانی وای لێ کردووە خەریکە دەستەبەرە بێ بۆ هەموو کەسێک و هەموو کەسێک بتوانێت سوودی لێ ببینێ. باش دکتۆر وەکو دوا پرسیاری من لە بەڕێزت بەداخەوە هەر شتێک مرۆڤی دروستی کردوە ڕاستە لایەنە باشەکەی لایەنە خراپەکەشی هەیە ئێمە ئەو هەموو ئەڵێین بۆ ژینگە باشە بۆ ژینگە باشە بەڵام ئەڵێن خودی باتریەکانی دواتر کە ئیتر ئەمانە کەڵکیان نەما بۆ ژینگە خراپە باتریەکانیان لیتیۆمیە وایە شتی وا هەیە لە ڕووی زانستیەوە ئەمە پشتڕاست کراوەتەوە؟ وەڵاهی باس لەوە ئەکرێ تەبعەن ئێمە ئیستا خۆشبەختانە بەهۆی ئەم بڵێین کارگەی recycling انەوە ئیستا ئێمە ئەبینین لە هەموو شوێنێکا بۆ نمونە بتڵی پلاستیکەکان بەکارێنین بۆ ئاو خواردنەوە بە کە ئەڵێن خراپە بۆ ژینگە بەڵام ئێستا سەرەکەی مەعمەلی recycle هەیە وەری ئەگرێتەوە و شتێکی تری لێ دروست ئەکا یا هینە ئیستا ئەوانەش بەو شێوازە بە شێوازێ لە شێوازەکان بەوە چارەسەر کراوە کە recycle ئەکرێتەوە ئەتوانرێت چاک بکرێتەوە لە کارگەکان بەکار بهێنرێتەوە بۆ شتێکی تر سوودی لێ ببینرێت. دەستەکانت خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ دەستی سپاس ئێوەش بۆ خۆش بێ و زانیاریەکانت سپاس بە بۆ هیوای ئەوەی کە بانگهێشتەکەتان. ئێمە هەمیشە پشت ببەستین بە وزەی نوێبوونەوە ئەوەیشی کە ئێستا ئەکرێ هیوادارین زیاتر بێت و زیاتریش بەدی بکرێ بۆی کە دوورکەوینەوە لە هەموو ئەو پاشماوانەی کە تێکەڵی ژینگە ئەبێت و و ئەتوانێ زیان بە ژیانی مرۆڤایەتی بگەیەنێ و و بتوانین زیاتر سوود لە وزە نوێبوونەوەکان وەربگرین. دووبارە سپاس بۆ تۆ دکتۆر. دەستان دەستت خۆش بێت زۆر دەستان زۆر خۆش سپاس. بێت. بەڵێ.